ئەمڕۆ باسی کۆکەی مناڵ ئەکەین، چونکە کۆکە یەکێکە لە نیشانە هەرە باوەکان بە تایبەت لەم وەرزەیە بۆ زۆربەی ئەو پەتایانەی کە تووشی مناڵان ئەبێ لە بەشی سەرەوەی بۆری هەناسە و لە بەشی خوارەوەشدا کۆکە یەکێکە لە نیشانە زۆر باوەکان. کۆکە خۆی بۆ خۆی کاردانەوەی بۆری و ڕێڕەوی هەناسەیە بۆ هەموو ئەو تەنە نامۆیانەی کە دێنە ناوی بۆی کە دەریان بکاتە دەرەوە، واتە بۆی کە ڕێڕەوی هەناسە پاک بکاتەوە. کەواتە کۆکە خۆی بۆ خۆی نەخۆشی نییە، نیشانەیە بۆ نەخۆشی. کەواتە ئەوەی کە دایکان و باوکان پێویستە بیزانن ئەوەیە کە کۆکە تەنها نیشانەی نەخۆشیە، خۆی نەخۆشی نییە. بەڵام زۆربەی زۆری جارەکان کۆکە بەهۆی پەتایەکی ئاساییەوە دەست پێ ئەکات و کاتێکیش کۆکە دەست پێ ئەکات ئەکرێت چەند ڕۆژێک و هەفتە و دوان هەتا سیانیش بخایەنێ، چونکە زۆربەی جار کۆکەکان هەتا سێ هەفتە ئەخایەنن ئەگەر کۆکەیەکی توند بێ، بەڵام ئیتر لە کەمتر لە سێ هەفتە وردە وردە خاوە بێتەوە و بەرەو نەمان ئەچێ. ئەوەی کە من مەبەستمە ئەمڕۆ بە دایکان و باوکانی بەڕێزی بڵێم ئەوەیە کە بەکارهێنانی دەرمانی زیایە بۆ کۆکە یەکێکە لە گرفتە گەورەکانی دایکان و باوکان بەهۆی کەمی زانیاری لەسەر ئەو بابەتە. زۆربەی جار ئێمە دایکان و باوکان ئەبینین دەرمانی دژە هەوکردنیان بەکارهێناوە ئەڵێ کۆکەکەی باش نەبووە. دەرمانی دژە هەوکردن بۆ بەکتریا بەکارێت. بە کوردیتر پێتان بڵێم ئەو شروبانەی کە powder یان تیایە و تۆ بە ئاو ئەیگریتەوە ئەوە پەیوەندی بە کۆکەوە نییە. ئەوە زۆربەی زۆری هەرە جارەکان بۆ کۆکە بەکار نایە ئەوە بۆ هەوکردنی بەکتریایی بەکارێت. ئەوە بۆ حاڵەتی زۆر تایبەت بەکارێت. بۆ کۆکە ئەگەر کۆکەیەک نەبێت لە خەو خەبەری بکاتەوە بیڕشێنێتەوە تای لەگەڵ نەبێت، پێویست ناکا کە تۆ هیچ چارەسەرێک بەکاربێنی، کۆکەیەکی کەمی وشک، کۆکەیەکی کەم و تەڕ کە جارجار لینجی و لیقاوەکە مناڵەکە ئەیکاتە دەرەوە دوای ئەوە ئیسراحەتەکا و هەناسەی باشترەبێ، ئەمانە پێویست بە چارەسەر ناکەن. من دواتر حەزەکەم لەگەڵ هاوکارانم بە وردی لەسەر ئەم بابەتە قسە بکەین، بەڵام پێم خۆش بوو کە پێتان بڵێم کۆکە نەخۆشی نییە نیشانەیە بۆ نەخۆشی، زۆربەی زۆری جارەکان ئەو کۆکەی کە هەیە لە مناڵا خۆی وردە وردە نامێنێت پێویست بە چارەسەری قورس ناکا. من ئەچمە لای هاوکارانم بۆ ئەوەی کە ئێوەش ڕاستەخۆ ئەگەر پرسیارێکتان هەیە لە ڕێی تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک لە page ی فەرمی کورسات بۆمانی بنووسن و ئێمە ئەم بەیانیە لە خزمەتتان ئەبین. زۆر باش دەستت خۆش بێت دکتۆر سوپاس بۆ زانیاریەکانی بەڕێزت. جا جەنابت باسی ئەوەت کرد کە کۆکە خۆی نەخۆشی نیە بەڵام هێما و نیشانەی نەخۆشی هەیە هەنێک جار دایک و باوک کە ترسێ ئەڵێ نەکا ڕەبۆ بێ نەکا هەستیاری لە مناڵەکە دروست کرابێت لەم کاتانە چۆن ئەکرێت کە بوترێت ئایا ئەمە ڕەبۆیە ئایا ئەمە هەستیاریە یا نەخۆشی ترە؟ بەڵێ خۆی لە دوو ساڵی یەکەمی تەمەنا یەکێک لە هۆکارە هەرە باوەکان بۆ تووشبوونی مناڵ بە پەتا لە بەشی سەرەوەی بۆری هەناسە و لە بەشی خوارەوەشا بریتیە لە ڤایرەس. ئەم ڤایرەسە زۆربەی زۆری جارەکان خیزەی سنگی لەگەڵایە واتە کاتێ مناڵەکە پەتا ئەگرێ ئەگەر پەتاکە بگاتە سنگی خیزەی سنگی لەگەڵایە بەڵام ئەم خیزەی سنگە کە بێگومان ئەمە پزیشک هەستی پێ ئەکات چونکە زۆربەی جار ئەمەوێ ئەو خاڵە ڕوون کەمەوە بۆ دایکان و باوکان مناڵەکە لوتی گیراوە دایکەکە ئەڵێ خیزەی هەیە نەخێر لوت گیران مرخەیە یان پرخەی پێ ئەڵێین شتێک لەو بابەتانە لە کوردەواری خۆمانە. لوت گیران شتێکە خیزەی سنگ شتێکی ترە. خیزەی سنگ بەوەی ئەو ئامێرەوە ئێمە هەستی پێ ئەکەین کە ئەیکەینە گوێمان و ئەخەینە سەر سنگی مناڵەکە. ئینجا زۆربەی جار دکتۆرەکە ئەبێ بە وریاییەوە ئەم پشکنینە بکات چونکە هەندێ جار هەر ئەو لوت گیرانەیە وەکوو خیزە دەرەکەوێت. کەواتە ئەبێت پزیشکەکەش جیای بکاتەوە کە ئەمە لوت گیرانە خیزەی دروست کردووە یا بە تەواوی خیزەی سنگەکەیە. ئەمە لە لایەک. لە لایەکی ترەوە ئەبێ مناڵێک. لە ساڵێکا چوار بۆ پێنج جار خیزەی سنگی هەبێت، ئەم خیزەی سنگە پێویست بە چارەسەری وردی هەستیاری بکات، ئەو کات ئێمە ئەڵێین ئەم مناڵە تووشی هەستیاری بۆریەکانی هەناسە بوو. بەڵام ئەگەر مناڵێک لە خێزانێکا پێشتر ئەو خێزانە چەند کەسێکیان هەبووبێ کە هەستیاری سنگ و جیوب و ئەو شتانەی هەبووبێت، ئەگەر لە تەمەنێکی کەما توش بێ ئەمە ئەبێ حەزەری خۆمان بکەین چونکە گەر مناڵەکە لە خوار شەش مانگەوە چەند جارێک توش بێ خیزەی سنگی هەبێ ئەمە ئەکرێ بڵێین نیشانەیە بۆ هەستیاری ئەگەر مناڵێک ئەگزیمای هەبێ یا خۆی یا لە عایلەکەیانا هەبێ ئەمانە هەموو نیشانەن بۆی کە ئەم مناڵە بەرەو هەستیاری ئەچێ ئەبێ ئاگامان لێی بێ. باشە دکتۆر هەموو کۆکەیەک پێویستی بە ئەوەیە کە دەرمان بەکار بێنێ و دایکە بۆ مناڵەکەی یاخو هەموو کۆکەیەکی سەرەتایی ئەم مناڵە توشی بوو دایکەکە پێویستە ڕاستەوخۆ بیەنێتە لای پزیشک؟ بەڵێ کاک سەرکۆ بێ بزانین کۆکە لە چیەوە دروست بووە خۆی ئەوە گرنگە ئێمە مناڵێکمان هەیە نۆ مانگ 10 مانگە تازە کەوتۆتە سەر دانیشتن و سەرچنگ و سەر جوڵە. لە پڕ دایکەکە خەریکی ئیشە و ئەم مناڵە بە بێ ئەوەی تا و پەتا و هیچ شتێکی هەبووبێ ئەکۆکێت. کە ئەچێت سەیری چواردەورەکەیەکا شتی ورد وردی لێیە ئەشێ شتێکی خستبێتە قورگیەوە باشە لە بینی پەڕیبێ چووبێتە بۆری هەناسەیەوە. کۆکە لە مناڵێکا زۆر گرنگە کە هیچ نیشانەیەکی نەبووە لە پڕ کۆکەی لێ پژاوە و هەستەکەن شتێک لە بۆری هەناسەی پەڕیوە ئەمانە حاڵەتی زۆر زۆر گرنگ و تەوان دەگمەنیشن بەڕاستی چونکە هەموو مناڵێک وای لێ نایە چونکە زۆر جار ئەو مناڵانەی کە ئاوا شت دەپەڕێتە بۆری هەناسەیان بە ناخافڵ دایک و باوکەکە ئاگایان لێ نییە چەند جارێک ئەیبەنە لای پزیشک چەند جارێ چارەسەری کۆکەی بۆ وەرەگرن خاوە بێتەوە وای لێیەتەوە دوایی کە پشکنینی ورد و کە وێنەی تیشک و وردەکاری بۆ وەگیرێ سەیرەکەن بەشێکی بۆری هەناسەکەی بە تەواوی قەپات بووە. بۆچی؟ لەبەرئەوەی ئەو تەنە نامۆیە لەویا گیری خواردووە و دایم ئەم کۆکەیە دروست ئەبێ بەو نیەتەی کە ئەم تەنە بکاتە دەرەوە. ئەی مناڵ هەبووە ئێسقانی مریشک، کڕکڕاگەی مریشک لە بۆری هەناسەی پەڕیوە، ئەڵێ دوای چەند هەفتەیەک کە کۆکی وە هاتۆتە دەرەوە. چونکە نایزانێ زۆر جار دەنکە نۆکە یاخود دەنکێکی تۆزێ گەورەترە لەگەڵ ئەوان ناگونجێ قوتیە. ئەوەیە کە من زۆربەی جار ئەکی دەکەمەوە لە دایکان و باوکان چەرەس نەیەن بە مناڵ لە تەمەنی کەما لە کاتێکا ئەبێت چەرەس بیرێ بە مناڵ کە چوارساڵی تەواو کردبێت ئەگەر بۆی ئەهاڕێت و ئەوانە ئەوە بابەتێکی ترە بەڵام چەرەسی ئاسایی لە خوار چوارساڵەوە زۆر خراپە یەکێکە لەو هۆکارانەی کە تەنی نامۆ بپەڕێتە بۆری هەناسە و تووشی ئەم کۆکە درێژخایەنەی بکات ئەمە لە لایەک لە لایەکی ترەوە زۆربەی جاری کۆکە کە بەهۆی پەتا و ئەنفلۆنزاوە دروست دەبێ هەر وردە وردە لەگەڵ نەمانی نیشانەکانا ئەویش خۆی بۆ خۆی کەم ئەکات. وەکو لە سەرەتای بەرنامەکەش وتم کێشەی ئێمە لەگەڵ دایکان و باوکان بەکارهێنانی دەرمانی ئەمۆکسیسیلین و بابەتەکانی تری ئەنتیبایۆتیکە کە لە زیایە بەکارئەهێنرێ. ئەم کۆکەیە خۆی پەتای ڤایرەسە، ڤایرەس بەو دەرمانە نە چارەسەر ئەبێ نە هیچ شتێک. کاتێ مناڵەکە پەتاکەی کەمەبێتەوە ئەم دەرمانە نیشانە خراپەکان نیشانە لاوەکیەکانی خۆی دەرەخا مناڵەکە توشی سکچون ئەکا جا ئەڵێ ئەم مناڵەم هەر نەخۆشە ئەڵێ ئەم مناڵەم هەر نەخۆشە بەڵێ لەبەرئەوەی مناڵەکە پەتایەکی ئاسایی گرتووە تۆ پەلەت کردووە هەموو پەتایەکی ئاسایی ئەگەر مناڵەکە بێگومان ئەوەی کە گرنگە لە خوار شەش مانگ نەبێت چونکە گەر مناڵێ لە خوار شەش مانگ بێ ئەبێ پزیشک بیبینێ کاتێ پەتایەک ئەگرێت چونکە ڕەنگە چارەسەری بوێت ڕەنگە ڕێنمایی وردی بوێت چاودێری بوێت بۆچی لەبەرئەوەی مناڵەکە بۆری هەناسەی باش گەشەی نەکردووە مناڵەکە بەرگری لەشی زۆر باش نییە وای لێ کات کە ڕەنگە بەرەو خراپی بەرێت ئەوەی لەناو خۆمانە ئەڵێ لێی پیس کردووە. باشە دکتۆر هەنێک جار هەیە مناڵ ئەبینیت لە پڕا بۆ نمونە بەدەم خەوە هەناسەی بۆ نادرێت لەم کاتەیا ئەڵێن کۆکەی کەڵەشێر من دەستەواژەیەکی پزیشکی لەم جۆرەم لە هاوکارەکانی بەڕێزت بیستووە ئەمە هۆکارەکەی گەڕێتەوە بۆ چی؟ بەڵێ کۆکەی کەڵەشێر یا croup هەوکردنی کتوپڕی بەشی سەرەوەی بۆری هەناسەیە. بزەبت وەکو یەکێک دەست بخاتە بینی مناڵەکە ئەوەی کە ئاوهای لێ خەریکە هەناسەیەوە سێ حاڵەتێکی کتوپڕە ئەتوانین بڵێین لە بەشێک لە حاڵەتەکانا emergency یە کە ئەبێ پزیشک بیبینێت ئەگەر ئەو مناڵە بە شێوەیەکی ئاسایی دادنیشان هەناسەکەی هەر ئاوا توند بوو هەر بەو توندی و بەو ڕەقیە هەناسەیە ئەگەر هەناسەی سوار بوو ئەگەر هەستت کرد تای لەگەڵایە هەر کام لەم نیشانانەی هەبوو ئەبێ یەکسەر بیبەیتە نەخۆشخانە. زۆربەی جاریش لە نیوە شەوا ئەشێ ڕووبا چونکە ئەوە ڤایرەسە و لەپڕ نیشانەکانی تیا دەرەکەوێ. ئەبێتە هۆی ڕشانەوەشی زۆر کات ئەگەر بێت و. مەرج نییە ئەم جۆرەی کە سەحەر خان باسی کرد ڕشانەوەی لەگەڵ بێ بەڵام جۆرێک هەناسایە هەستەکەی دوور بە ئەم مناڵە خەریکە ئەخنکێت. ئەمە هۆکاری هەیە مناڵەکە شتێکی بەکار هێناوە وای لێ کردبێت؟ نەخێر ئەمە ڤایرەسە لە مناڵی ترەوە وەریەگرێ ئەشێ لە گەورەوە وەری بگرێت چونکە لە گەورەیا ئەم نیشانەیە دەرناکەوێ ئەم ڤایرۆسە ڕەنگە ئەوەندەی قوەت نەبێ بەڵام لە کتوپڕ لە مناڵا دەرەکەوێ لە سەرەتای پایز لە سەرەتای بەهار لەو حاڵەتە لەو کاتانەیا زۆر زیاتر زۆر باشە دکتۆر با باسی کۆمەڵێ هۆکاری سەرەتایی بکەین کە ئێستا لە لە وەرزی سەرماین یانی بە تایبەتی لە ناو ماڵەکانی خۆمانا زۆر کات باسمان کردوە گەر مناڵێکی ورد هەبوو لە ماڵەکەیا باوکەکە یاخو براکە جگەرە یاخو دوکەڵ لەو ماڵەیا نەبێت لەوانەیە زۆر جار ئەم دوکەڵە ببێتە هۆی کۆکە بۆ مناڵەکە یاخود زۆر جار بەکارهێنانی زۆپا ئەو ئامێرانەی گەرمیکەرەوەی یانی لەوانەیە غازێکی لێ دەرچێ ئێمە وەکو گەورە لەوانەیە کێشەمان زۆر جار نەبێت لەگەڵیا بەڵام ئەو مناڵە زیاتر هەستیار و ناسکترە کە باسی ئەکەین ئەو زیاتر کۆکەی بۆ دروست بێ ئەم کۆمەڵە مامەڵانەی کە ڕۆژانە لە ماڵەکانا ئەیکەین تا چەند گرنگە ئاگامان لە مناڵەکانمان بێت. خۆی بۆ هەموو کۆکەیەک بەڕاستی دووکەڵ و تەپوتۆز و ئەوانە زیایەکات ڕاستە. بەڵام ئەو مناڵانەی کە هەستیاریان هەیە کە هەستیاری بۆری هەناسەیان هەیە کە ڕەبۆی مناڵیان هەیە وەکو ئەو نیشانانەی کە باسمان کرد کە لە ساڵێکا چوار پێنج جار وایان لێ هاتبێ و بە چارەسەر باش بووبێتن ئەمانە پێویستیان بە خۆپارێزی هەیە. بە نموونە مناڵێک کە لە ماڵەوەیە کەمتر تووشەبێ لەو مناڵەی کە لە دایەنگەیە لەو مناڵەی لە باخچەی ساوایانە چونکە مناڵی ترە بینێ. ئەو مناڵەی کە پەتایەکی هەیە ئیابم. گرفتی دایک و باوک لەگەڵ ئەو مناڵانەی کە هەستیاری بۆری هەناسەیان هەیە، کە ڕەبۆی مناڵیان هەیە، ئەوەیە کە ئەڵێ پەتاکەی لێ نابێتەوە، خۆ بزەبت ڕاستەکا. چونکە ئەو مناڵە کە ئەم لوت تەڕیی بۆیە، کە ئەم نیشانە سەرەتاییانەی پەتاکەی بۆیەت، وردە وردە خیزەی سنگ و کۆکە دەست پێ ئەکا. ئیتر ئەم کۆکەی هەتا چارەسەری تەواوەتی وەرنەگرێ خاو نابێتەوە. کێشەکەی ئەوەیە. ئەمە لە لایەک، لە لایەکی ترەوە جگە لەوەی کە قەرەباڵغی گرنگە کەم بکرێتەوە، بە گوێرەی توانای دایک و باوکە کە گەر ئەو دایک و باوکە لەسەر کارن و دەوامیان هەیە پێویستە کە ئەو مناڵە هەر لە شوێنێک بێ و لە دایەنگە بێت. ئەگەر ئەوە نەبێت خراپیەکانی تر چین کە ئەم نیشانانە بەرەو زیاد بوونە بە، هەوای سارد، هەوای وشکی سارد، هەوای زۆر گەرم، ماڵەکەی بۆ ئەکا بە حەمام و ئەڵێ بەخوا هەر بە حاڵە توانی هەناسە بەی ئەوەنە گەرمە ئەمەش هەر بۆ هەستیاری خراپە واتا بێ کەشێکی زۆر لەبار بێ پلەی گەرمی ژوورەکە 24 25 بێت و هیچی تر. دکتۆر ئەم ئامێری فێنککەرەوە یان ساردکەرەوانەش دەور ئەبینێ چونکە من بیستومە بۆ نمونە ئەڵێن هەر نەبێ نەبێ جیهازێکی ئۆکسیجێن لە ماڵەکە دابنێ تۆزێک با شێیەک یان بە ماڵەکە بدرێ شتی وا بەڕاستی دەور ئەبینێت؟ بەڵێ ئەو هەوایی کە تۆزێک نەرم و شێیار بێ بۆ هەناسە باشترە. جگە لەوە بلوسی خوری، بەتانی توکن، گسکی کارەبایی. گسکی کارەبایی و گسکی ئاسایش. ئەبێ ناڵێین گسک نەیەن بۆی کە بە وردتر تێیان بگەین. ئەو گسکەی کە بەکارێنرێ بە نموونە لەم ژوورە یا لەم شوێنە تا سەعاتێک ئەو مناڵە نەبرێتەوە ئەو شوێنە چونکە ئەو گەردیلە بچووکانە کە ئەچنە ناو هەواوە ئەمێننەوە تا وردە وردە ئەنیشنەوە. ئەجا جار جار هەوای ژوورەکە بگۆڕێ، هەوایەکی داخراوی قەپاتی ئەوە نەبێت. لەگەڵیا دووکەڵ، تەپوتۆز، بۆن. یانی دایک و باوک هەیە بۆنی وا قورس لە خۆیان ئەیەن ئێمە سەرمان پێ ئێشێ ئیتر ئەو مناڵە چۆن پێی تووشی کۆکە نابێ. جا ئەم بابەتە لەگەڵ شتی ترا با تێکەڵ نەکەین. من بۆن مەبەستم ئەوەیە بۆ کۆکە خراپە نەک بۆ هەندێ بابەتی تری کوردەواری نامەوێ بچمە سەر ئەوە. لە ماڵەکانمانا هەندێک ئاژەڵی ماڵی بەخێوەکرێ تووکنن ئەوانە کاریگەریان هەیە؟ زۆریش. چۆن؟ ئەڵێن هەندێ جار کە ئەو مناڵانە بین کە هەستیاریان هەیە ئەڵێ لەوەتەی ئەم پشیلەیەمان هێناوە هەستەکەین کە یەکسەر بێ بە هاوڕێی ئەو وەک مناڵەکە. بێگومان ئەڵێ کۆکەکەی زیای کردووە ئیتر ئەو کاتە دایک و باوکەکە سەرپشکن لە بەینی پشیلە و سەگەکە یاخود مناڵەکە ئەبێ یەکێکیان لەوی تر دوور خەنەوە بەڕاستی چونکە ئەو تووکە ئەو خوریەی کە بەوانەوەیە ئەچێتە بۆری هەناسەوە. خۆی بۆ خۆی یەکێکە لەو نیشانانەی کە ئەشێ هەستیاری لە مناڵەکەیا پەرە پێ بات. ئەی زۆر جار بە تایبەت ئەمساڵ سەرنجی ئەوایە مناڵێک سێ ساڵ بووە پار بینیومە هیچ گرفتی نەبووە ئەمساڵ کە بووە بە چوار ساڵ و چۆتە باخچەی ساوایان کە چوار ساڵی تەواو کردووە ئەڵێ ئەمساڵ کۆکەی لێ نابێتەوە خۆی ئەم هەستیاری هەبووە بەس هەستیاریەکە کپ بووە چونکە بەرکەوتنی زۆر نەبووە کە ئێستا ئەمساڵ زوو زوو پەتای ڤایرەسی ئەگرێ ئینجا تیایا دەرکەوتووە. بابەتی بەخێوکردنی ئاژەڵی ماڵیش بەو جۆرەیە. ڕەنگە ئەو مناڵە هەستیارەکەی هەر هەبێ، بەس کە تێکەڵاوی بۆ دروست دەبێ لەگەڵ ئاژەڵی ماڵیا، ئینجا ئیتر ئەو هەستیارەکە تیایا پەرە ئەسەنێت. باشە دکتۆر ئەگەر بە کورتی عەزیەت کێشی پێم بڵێ زۆر جار چونکە ئەم بابەتە لە مناڵا دووبارە بێتەوە ئەم کێشەیە هەر بۆیە چۆن بۆ نموونە دەرمانی تا هەیە لە ماڵی هەموو دایک و باوکێکە دەرمانی یان شروبی کۆکەش هەیە بە تایبەت لە ئێستا هەندێک جاریش شروبێک بەکارئەهێنن کە بۆ هەستیاری باشە هەر بۆیە دایک و باوکەکە ئەگەر ئەبینێ هەر بە قسەی جەنابت خیزەی سەر سنگەکەی نیە بە بەردەوامی ئەم شروبەی بۆ بەکارئەهێنن ئەوەی کە خۆیان بەم شێوەیە شروب بە بەردەوامی بەکارئەهێنن بۆ ماوەی چەندین مانگ هیچ کێشەیەک دروست ناکا بۆ منداڵەکە؟ خۆی بەکارهێنانی دەرمان بەڕاستی لەم وڵاتانەی ئێمەیانە بێ لە هیچ شوێنێکی دنیایە غەیری کۆمەڵێکی زۆر سادە لە دەرمان ناتوانین لە دەرمانخانەکانا وەریگرین. بەس ئێستا ئێمە ئەچین لە دەرمانخانەیا چیت ئەوێ ئەتدەنێ لە بابەتی کۆکە لە بابەتی ئەنتیبایۆتیک ئەمە ئەبێ ڕێک بخرێتەوە ئەمە خەتای کەسی تیا نیە من کۆکەیەکم هەیە ئەچمە دەرمانخانەیەکەوە تۆ ناکرێت دەرمانێک بەی بە من کە ئەزانی ئەمە ئەبێ دکتۆر بینوسێت. با ئەو بەڕێزەش کە لەوێ پزیشکی دەرمانساز بێ. بەڵام بۆ گەورە ئەبێ پزیشکی پسپۆڕی هەناوی یاخود بۆری هەناسە بینووسێ. بۆ مناڵیش بۆ مناڵیش پزیشکی پسپۆڕی مناڵان بینووسێ. ئەمە لە لایەک. یەک خاڵم بیر نەچێ ئەوەی کە باسم کرد ئەو مناڵانەی لە خوار شەش مانگن ئەوەی گرفتی دڵیان هەیە ئەوانەی نەخۆشی سییەکانیان هەیە مە ئەبا ئەبێ ببینرێن. هەر مناڵێک ئەو نیشە ئەو جۆرە گرفتانەی هەبێ کە تووشی پەتا بێ بە زووترین کات ببینرێت چونکە گەر وانەبێ ڕەنگە زۆر خراپتر بێ و پێویستی بە داخڵ بوون بێت ئەگەر دوا بخرێت. لە غەیری ئەوە ئەمەوێ سەرنجتان بۆ شتێک ڕابکێشم ئێمە زۆر جار ئەو پەمپە هەیە ئەو بەخاخە هەیە کە بەکاری ئەنین بۆ فراوانکردنی بۆری هەناسە بۆ ئەو مناڵانەی کە هەندێکیان ڕەبۆی مناڵی، هەندێکیان هەستیاری درێژخایەن، ئیتر هەرچیەکی پێ بڵێین لەو بابەتەیان هەیە. دایک و باوکەکە یەکسەر ئەڵێ بەخوا فێرە بێ. ئێ بڕواتان بێت لە هیچ شوێنێکی دنیایە لە هیچ کتێبێکا نەنووسراوە مناڵ کە ئەو بەخاخە بەکار بێنێ فێر ببێ شتی وامان نییە بەڵام تۆ بۆچی ئەمە بەکارێنی لە چاو شروبەکە عەمەلی ترە شروبەکە ئەچێتە ڕیخۆڵە و چی و چی و چی و مناڵەکە لەوانەیە هەر پێی بڕشێتەوە تۆ یەک پەمپە بەکارێنیت ڕاستەوخۆ لە بۆری هەناسە ئیشی خۆی ئەکات. دکتۆر لانەیە ئەمە ترسێک بێت لەبەرئەوەی کە بۆ نمونە ئەڵێن لانەیە مناڵەکە ڕەبۆکە تیایە بمێنێتەوە بۆ هەمیشە ناچار بێ ئەم پەمپە بەکار بهێنێت وا هەیە ڕەبۆ ئەوە مناڵ پرسیارێکی زۆر تێپەڕێنێ؟ تەواوە چونکە مناڵ بەشێکی زۆریان ڕەبۆ ئەپەڕێنن بەشێکی زۆر باشیان لەگەڵ گەورە بوونا نایانمێنێ بێگومان ئەمە بە پشکنین و بە چاودێری دەرەکەوێ کە کێ ئەیپەڕێنێ و کێ نایپەڕێنێ بەڵام ئەشێ ئەم مناڵە باوکی هەیبووبێ بۆیە ئەمیش تووش بووبێ. زیاتر بابەتی هەستیاری بابەتێکی جیناتە یانی یانی بۆ ماوەیی کاریگەری بۆ هەیە. ماوەیی کاریگەری هەیە تۆ نازانی ئەم مناڵە بۆ وایە و ئەویان بۆ وانیە بەڵام کە پرسیارەکەی لە خێزانەکەیانا کەسێک ئەو حاڵەتەی هەبووە بەڵام ئەمە پەیوەندی بەوە نیە کە ئەگەر ئێمە ئەم پەمپە بەکار بێنین بۆ سنگی ئەو مناڵە ببێتە هۆی ئەوەی کە مناڵەکە لەسەری ڕابێت بە هیچ شێوەیە لەسەر ڕاهاتن نییە بە پێچەوانەوە دەرمانێکی زۆر تایبەتە زۆر باشە زۆر ورد ئیشەکا لەسەر بۆری هەناسە ئەو مناڵانەی کە پێیان ئەکەوێ و کە بەرەو باشیان ئەبا ئەم چەند مانگێک بەکاری ئەهێنن بە نمونە بۆ سێ مانگ دواتر پزیشکەکە هەڵسەنگانیان بۆ ئەکات ئەگەر بەرەو باشی چوبێ ئەویش کەمێک کاتەوە لایە بەر. زۆر باشە دکتۆر من پێم خۆشە وەکو پزیشکێکی مناڵان ڕێنمایەک بۆ دایکانەی کە زۆر جار بەداخەوە دایکێک شروبێ بۆ مناڵەکەی بەکار ێنێ مناڵەکەی چاکە بێ لە دایکێکی کە لێی ئەپرسێ ئەڵێ تۆ من بۆ بەکار بێنە بێوەی پیشانیش دکتۆرێ بە هەفتەیە تێپەڕیەکە ئایا ئەمە ڕێگایەکی تەندروستە یاخود ئەبێ هەر مناڵە و شێوازی خۆی هەیە و ئەبێ پزیشک بیبینێت؟ خۆی بێگومان ئەبێ ئێمە ئەو حەقە بەین بە دایکان و باوکان هەیە توانای چوونە نەخۆشخانەشی نییە نەک چوونە کلینیکەکان هەیە بە هۆکاری جۆراوجۆر لە دوورە شار و لە دەرەوەی شار و ئەوانەیە بەڵام من تەنها وا ئەڵێم ئەو مناڵانەی کە تایان هەیە کەمتر زیاتر لە 48 کاژمێر ئەبێ پزیشک بیان بینێ ئەو مناڵانی لە خوار شەش مانگن و نەخۆشی درێژخایەنیان هەیە هەر ئەبێ پزیشک بیان بینێ ئەو کۆکەی کەم کەم و تۆز تۆزە و مناڵەکە لە چالاکی نەخستووە و لە خواردنی نەخستووە و هیچ گرفتێکی نەبووە پێویست ناکات چارەسەری زۆر قورس بەکاربێنێت، بەڵام ئەگەر ئێمە ئێستا چارەسەرێکمان نووسیوە بۆ مناڵێک، هەر ئەو دایک و باوکە بۆیان نییە لە جاری داهاتووا ئەوە بەکاربێننەوە، چونکە مەرج نییە ئەم کۆکە قورسەی کە ئێستا هەیەتی جاری داهاتوو هەمان حاڵەت بێ. ئێمە زۆر جار هەبووە دەرمانی دژە هەوکردنی قورس، ئەنتیبایۆتیکمان نووسیوە، لەبەرئەوەی مناڵەکە هەوکردنی سنگی هەبووە، بیرمان نەچێ هەندێ جار هەوکردنی سنگە، هەر بابەتەکە هەستیاری نییە، واتە بەکتریا چۆتە ناو ئەم سنگی ئەم مناڵەوە پێویستی بە چارەسەری دژهەوکردن و ئەنتیبایۆتیک هەبووە بە شروبی زۆر قورس ئێمە کە نووسیومانە ئەڵێ وەڵا دوای دوو هەفتە توش بۆتەوە بۆم کڕیوەتەوە ئێ بڕواتان بێ ئێمە وەکو پزیشک بە پشکنینی ورد نەبێ ئەو چارەسەرە قورسانە نانووسین کەواتە دایک و باوک چۆن ئەو حەقە بە خۆیان ئەیەن هەندێ جار کە ئەوە بکەن ئەوە کارێکی هەڵەیە. زۆر زۆر سوپاس مەمنون بۆ زانیاریەکانت دکتۆر ئاوات بە هیوای ئەوەی کە هەموو مناڵان تەندروست بن و هەروەها ئەم وتانەی دکتۆر ئاواتیش هیوادارین کە دایک و باوکەکان لە ماڵەوە جێبەجێ بکەن.